ئەندامێکی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاند کاندیدی لایەنە ئۆپۆزسیۆنەکان بۆ سەرۆکهێرمی کوردستان سەرکەوتن بەدەست نایەنێت و هەمان چارەنووسی سەرکاربەرەکانی بارزانی دەبێت کە لە هەڵبژاری 25 تەمموزی ساڵی 2009 خۆیان بۆ پۆستی سەرۆکهێرم کاندید کرد و سەرکەوتنیان بەدەست نێنا. نوری حەمعەلی لە چاوپێککەوتنێکیدا لەگەڵ گۆڤاری سڤیل دەڵێت ئۆپۆزسیۆن بڕیارێکی پێشوانی خۆیان دەدەن لە سەرەتاوە دژی سەرۆکایەتی و سەرۆکی هەرێم بوون. ئێستاش دوێنێ کاندیدی هەبێت بۆ سەرۆکی هەرێم. ئاسایشی سێمانی سزادانی شەش تۆمەتباری ڕاگەیاند کە لەلایەن دادگای تەواوەکانی سێمانی و بە تۆمەتی بەکارهێنان و بازرگانیکردن بە ماددە هۆشبەرەکان سزادراوە. لە ڕاگەیاندراویدا کە وێنێکی بۆ هێنارچوونی ئاسایشی سێمانی ئاشکرای کردووە و کەسانی سزادراون ژمارەیان شەش کەسە و لە دوای دەستگیرکردنیان لە سنوری پارێزگای سێمانی دۆستەکان ڕوانی دادگای تەواوەکانی سێمانی کرا. دادگای تەواوەکانیش بەپێی ماددەی چواردەی ماددە هۆشبەرەکان لە ئاسای سزادانی عێراقی سزای داون بە شێوەیەک سزاکەیان لە نێوان 1 بۆ 7 ساڵدایە لەگەڵ سزادانی ماددەی 150 هزار دینار بۆ هەر یەکێکیان. سەرچاوەیەکی ئاگادار لە بانکی ناوەندی عێراق ئاشکرا کرد خەباریەدەکی بانکەکەیان لە دراوی بیانی گەشتە 74 ملیارد دۆلار کە بەوتەی سەرچاوەکە ئاستێکی پێوانەیە. سەرچاوەکە کە نەویستۆ ناوی ئاشکرا بکرێت بە ڕادیۆی دیجلەی ڕاگەیاندووە ئەو بڕەپارەیەی لە دراوی بیانی بڕێکی زۆر و لە مێژووی عێراقیدا هاوشێوینە بۆ و تۆمار نەکراوە. وتیشی ئەو یەدەکە پێداویستی سەرجەم بازارەکانی ناوخۆی عێراق با تەواوەتی پڕدەکاتەوە. سەرچاوەیەک لە وەزارەتی ناوخۆی عێراق ڕاگەیاند ئاماری ئەو تەقینەوەی کە لە نزیک چێشخانەیەک لە ناوچەی کاتژمێر لە باکووری بەغدا ڕوویداوە بۆ دەکوژراو بریندار بەرزکەوتەوە. سەرچاوەکە بۆ ماڵپەڕی مەداپرەسی ڕاگەیاند تەقینەوەکەی دوێنێ ئێوارە بۆی بۆمبێکی چێندراوە لە نزیک چێشخانەیەکی میلی لە شەقامی شەڵسی نێوان ناوچەی موحید و گۆڕەپانی عەدەن لە ناوچەی کاتژمێر ڕوویداوە بۆ هۆی کەسێک کوژراو نوێی تریش بریندار بوون. وتیشی تەقینەوەکە زۆر بەهێز بوو ئەگەری بەرزبوونەوەی ژمارەی کوژراوەکان لە ئارادە و ئێستاش بریندارەکان لە نەخۆشخانێکی نزیک لە شوێنی ڕووداوەکە و چارەسەری پزیشکی وەردەگرن. ساڵح مطلق جێگری سەرۆک وەزیرانی عێراق بۆ کاروباری خزمەتگوزاری دەستخۆشی لە کارەکانی لیژنەی پێنجخۆڵی کرد کە پێداچوونەوە بۆ داواکاری خۆپیشاندەران دەکات. تەکیدیشی کردەوە لیژنەکە کارێکی گەورەی بە ئەنجام گەیاندەوە و چاوەڕوانی کۆبوونەوەی کوتلە سێسیەکان دەکات تا کارەکانیان بە سەرکەوتن بگات. لەلایەن خۆشەوە موحسین سادون ئەندامی لیژنەی پێنجخۆڵەکە لە لێدوانێکدا بۆ ڕادیۆی دیجلە تەوافەقی سێسی نێوان کوتلە سێسیەکانی بە پێویست زانی سەبارەت بە یاسا پێشنیازکراوەکان بە تایبەتیش ئەوەی کە پەیوەندی بە جێبەجێکردنی داواکاری خۆپیشاندەرانەوە هەیە. سەرۆکوەزیرانی عێراق ڕەخنە لە سیستەمی هەڵبژاردن لە عێراقدا وا پێکهێنانی حکومەتێکی تەوافقی و شەراکەتی نیشتیمانی گرت. هۆشداریشی دا لە هەر دابەشبوونێکی سیاسی کە بۆ هۆی سنوورەکانی خوێناوی دەبن. لە وەختەیەکیدا کە دوێنێ عەلی ئەدیب وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لە بری نووری مالکی بە بۆنەی ساڵێدی کوژرانی محەممەد باقر حەکیم پێشکەشی کرد مالکی داوای پێڕاویکردنی سیاسەتێکی دەرەکی هاوسەنگی کرد لەسەر بناغەی بەرژەوەندی نەوەک ئەجەندا لەگەڵ وڵاتانی ناوچەکە و گەورە وڵاتانی جیهاندا. وەزیری دەرەوەی تورکیا ڕاگەیاند وڵاتەکەی مافی ئەوەی هەیە هەموو جۆرە ڕێو شوێنێک بۆ وەڵامدانەوەی ئەو هێرشانە بگرێتە بەر کە دوێنێ لە ڕێکی ژمارێک ئۆتۆمبیلی بۆمب ڕشکراوە و شارۆچکەی ڕایحانی لە باشووری تورکیا لە نزیک سنووری سوریا کردە ئامانج. ئەحمەد داود ئۆغلو ڕاگەیاند کە بەنیازە لەگەڵ ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک وەزیرانی تورکیا ئەو تەقینەوەی تەواوەتی بکەن، بەڵام بە دووری زانی تورکیا لە دوای تەقینەوەکە پێویستی بە هەر کۆبوونێکی بەپەلەی ئەو پەیمانێتی باکووری ئەتلەسی ناسراو بە ناتۆ هەبێت. بەشیر ئەتەلای جێگری سەرۆکوەزیرانی تورکیا ڕاگەیاند لایەنە پەیوەندیدارەکان توانی وێنە نۆ کەس بە تۆمەتی تێوەگلانیان لە تەقینەوەکانی شارۆچکەی ڕێحانیە لە باشووری ئەوڵاتە دەستگیرکردن کە بۆیە 46 کەس کوژران و دایانی تریش بریندار بوون. لەلایەن خۆشەوە مامەر کویلەر وەزیری ناوخۆی تورکیا ماشی بۆ کردووە کە تەقینەوەکانی ڕێحانیە لەلایەن گروپێکی نەناسراو ئەنجام درەوە کە پەیوەندی ڕاستەوخۆیان بە دەستگای هەواڵگری سووریاوە هەیە. کورتەی لە هەواڵەکانتان پێشکەشکرا. شادبەخت سەوەربەر.